هێزەکانی پێشمەرگە لە سنووری خورمات و پەلامارێکی تیرۆریستانی داعش بووە سەر سەنگەرەکانیان لە گوندی حەلیەوە تێکدەشکێن و گورزی کوشندە بە چەکدارانی داعش دەگەێنن. لە گوندی علێوە چەکدارەکانی داعش لە سێ لاوای هێرشیان کرد بۆ سەر بارەگای سیرە و هەردوو ڕەبیەکان. ئێمەش بەڕێکەتین لەگەر برادەرانی لیوای 16 لەگەر برادەرانی تۆپخانە بەهانانەوە هاتین. پێشمەرگە قارەمانەکان گورزێکی زۆر کورسێک بڕیان لێدان، نەیانتوانی هیچ شوێنێک بگرن، هیچ شوێنێک کۆنترۆل بکەن. نزیکەی سعات و نیوێک بە دو سعات شەڕ بەردەوام بوو. پاشان چەکدارەکانی داعش وەکو پیشەمیشەیان ترسنۆکانە ڕایان کرد و هەرات. چەکدارانی داعش هێرشیان کردە سەر ئێمە لێرە لە دوو بێکێسیان لێرە لەمەدانان لێرە و لێرە لە نەئوسۆتانی زۆر تەخریبی هەتا سعات ئێک و نیو شەڕێکی زۆر بەردەوامیان دەگەرمەکە. ئێمەش ئەلحەمدوللا پشت بەخوای لیان هاتینە دەر تەقەشی باشن شەڕێکی باشن دەگەی کرد و چەکدارانی داعشن هەموو تێکشکان. و فەرماندە و پێشمەرگەکانی میحوەری خورمات و ڕای دەگێنن کە داعش لە سنووری مووسڵەوە بەرەو ناوچەکانی حەوزەی حەمرین و زەرگا دەکشێتەوە و ئەمەش بۆ ئەوە دەگەڕێتەوە کە حکوومەتی عێراقی ئۆپراسیۆنی ڕزگارکردنی هاویجەی پشتگوێ خستووە. ئەو هۆکارەکەی دەگەر سەکەم دەرخەمی حکوومەتی عێراقە کە هاویجەی فەرامۆش کرد ڕیازە ئەو گوندانە هەموویان کۆبوویتەوە لێندرێکە، ئەوانش دێن هزومی سەر سەنگەرەکانی پێشمەرگە دەکەن. هەموو هۆکارەکە هۆکارەیە. دووەمین زیاتریش ئەکسری ئەمریکایان یو گوندانە یو دیانەنە لێرە کۆبوون و خەرکەکی زۆر لە ومەتیخانە داعشە. داعشەکان لەو سنوورە زیاتر لەبەرەوەی قوەتی زەخمیان هێخستی ئەو سنوورە لەبەرەوەی هاتە ئێستا هیچ ئەوەک نەکرالو ئاویجە هیچ هجومەکیان نەچتەسەر. لەبەرەوەی ئەو داعشەکانی مووسر هەموو ئەشێن هەموو دێنە ئەو سنوورە. ئەو سنوورە زۆر بەرفرەوانە، سنوورەکی زۆر گەورەیە. پێویست بوو لێرانە پێشەکی جەیشی عێراقی دەست پێش خەربی لێرانە پەلامار بدال و ئاویزە ئەوانە، چونکە ئێرە بارەگای سەرەکی دەحشە لەو سنوورە. خەرکی دووس خورمات و کەرکک دنیا ئەکەینەوە. ئەگەر سەتان زاری دیشن ئێرەش بۆ بینێن دنیایان ئەکەینەوە یەک بس لە خاچی کوردستان ناتوانن بەزێنن. زۆر زۆر دەستخۆشیش لەو برا پێشمەرگانانە کەم کاوشۆ شەڕەکی زۆر قارەمانیان کردووە. پێشمەرگەکانی میحوەری خورمات و دڵنیای دەدەنە پێکهاتەکانی خورمات و کە بە هیچ شێوەیەک ڕێگا بەوە نادەن تیرۆریستانی داعش ئارامی ناوچەکە تێک بدات.